سەباسەکەم لە سەر ئەو شاکارە ئەدەبیانەی کە لە مێژووی هەر نەتەوەیەکە هەیە و کە کوردیش بێبەش نییە لەو شاکارە ئەدەبیانە و هێنانی ئەم شاکارە ئەدەبیانە و کردنیان بە کارێکی هونەری لە ڕووی میوزیک و گۆرانی و دەنگەوە بابەتێکی گرنگە. ئەمەش کاری ئەو هونەرمەندانەیە کە توانە و وزە و هێز و شارەزایەکی تەواوەتیان هەیە لە بوارەکەیە تا بتوانن بوونی ئەو شاکارانە تەواو لە ڕێگای میوزیکی وێنەییەوە بکەن بەو شێوازە شعری کە هەیە و دواجار لە ڕێگای میوزیکەکەەوە بتوانن وێنە شعریەکە بگەێنە خەڵکو و دواجاریش دەنگی هونەرمەندەکە ببێتە بابەتێکی زیاتر ئاشنابوون و گەیاندنی وێنەکە باجۆگر. دیارە ئەوەی کە ئاماژی پێەکەم لای هەمان ڕوون و ئاشکرایەکە ئەویش هونەرمەندی دیاری کورت مامۆسا عەدنان کەریمە کە هەمیشە لە ڕێگای کارە پڕ چێژ و تێر و پڕەکانیەوە هەمیشە هەوڵیاوەکە کاری جوان و ناوازە و سەرنجڕاکێش پێشکەش با بینەرەکانی بکات. ئەو لە دوو ئەلبومی ڕابردووە بە تایبەت کارکردنی لەگەڵ ئۆرکێسترای نیشتیمانی چیکا کاری کردو و لە ئێستاشدا چامەکەی نالی بۆ سالم با شێوازی ئۆرکێستی لەگەڵ بەڕێزی میوزیسیان کارزان مەحموودا کاری لەسەر کردووە و ئێستا سەرخاڵی کارەکەن و ڕاستەوخۆ لە پرۆگرامی کورسات مەگەزینەوە مامۆسا عەدنان کەریم دەنگێک پڕ لە گەو هەرمان لەگەڵایە بۆ قسەکردن لە سەر پرۆژەکە. مامۆسا سڵاو لێبێ، ئێوارەت باش، بە هیوام تەندروست باش بیت. سڵاو لە ئێوەش کاکە کردووە، ئێوارەی ئێوەش باش، ئێوە هەمیە خۆشەویستانی پرۆگرامی مەگەزین باش، هەمووتان خۆش ئەوێ و سپاسم بۆ هەموو ئەو کەسانی کە هەواداری من و ئاگان لەبەر هەمەکاری من. دەستەکانە خۆش بێ، ئێمەش هەمومان تۆمان خۆشێ مامۆساییان سپاس. حەزەکەم سەرەتا باسێکی پرۆژەکەمان بۆ بکەی. ئەم پرۆژەیە چییە و لە چی پێک هاتووە و چۆن کاری لەسەرەکەن؟ ڕاستەکەی خۆتان ئەزانن کە هونەری ئەدەبی کوردی بە تایبەت لە شاری سلێمانی ئەو کاتێک کە نالی و سالم شاری سلێمانی و دەوروبەری شاری سلێمانی هەموو با بڵێن میری بابان ئەو کاتە حکومڕانیە کرد لە ساڵی 1947 ئەو کات عوسمانیەکان ئیمپراتۆرێتی عوسمان هاتن و ئەو ئیمپراتۆرێتیان داگیر کرد. جا ئەمە بووە کەسەرێکی گەورە لە دڵی نالی کاتێک لە دەرەوەی کوردستان بووە لە شام بووە. نامەیەکی ناردووە بە بادا ئەو نامەیە باسی ئەو ڕووداوە ئەکات و چەندین پرسیاری هەیە لەسەر پرسیاری ڕابردووی هەیە. ڕابردووانە ئاخۆ ئەو جێگایانە ماوە وەکو خۆی بە جوانی و ئەکەر و پرسیاری دوو هەمیشی لەسەر هەر ئەو جێگایانە ئاخۆ ئێستا چۆنە. لەبەر ئەوە تەماشاکی بابەتێکن بابەتەکان ئەو شعرانە ئەوەندە جوان ئەوەندە بە یەک چوون پڕ بوون لە بابەتی تەعبیری و بابەتی دوورە وڵاتی و سالمیش وەڵامی داوەتەوە. جا من ئەم دوو شاکارە بە هەردوو شێوازە ئاوازم بۆ داناوە و ئاوازەکان ئێستا کە حازرە ئێستا کاک کارزان مەحموود مۆسیقای بۆ داناوە لەگەڵ سەمفۆنی ئۆرکێسترای چیک خەریکی کارکردنی و لەم هەفتەی ئێمە تۆمارمان کرد. زۆر باشە مامۆسا جان، بەر لەوەی بچمە ناو پرۆژەکەەوە هەندێک زانیاری داوە، بەڵام بەر لەوەی باسی وردەکاری بکەین و بێمە ناو هەندێک پرسیاری ترەوە، مێ پرسیاریەکەم تا چەند هونەرمەندانی گۆرانی بێش پێویستە ئەو مەعریفیان هەبێ بۆ خوێندنەوەی باگراوندی و شیعرانە تا لە جوانی شیعرەکە کەم نەکەن و لە کاتی وتنیان یان کردنیان بە کاری و شاکارێکی هونەری؟ بێگومان هەموو شارێکی کلاسیکەوە خوێندنەوە قوڵی ئەوێ بەڕاستی. ئەو خوێندنەوەش ئەبێت بتوانێت هونەرمەند کە لە باری مێژووی ناوچەکە تێبگات و لە محتەوای شعرەکەش تێبگاتکاری بۆ دائێ ئاوازەکە پڕاو پڕ بە دەربڕینی شعرەکە بێ. جا کاتێکش کە ئاوازەکە ئەچریت چۆنی ئەچریت بڕاستی؟ هەندێک جار هەیە کە شعرەکە زۆر
کاتێک ئەخوێنیتەوە، بەڵام کاتێککە گۆرانی بوو ئەڵیت و بە ئاوازێکی لەیت یعنی زۆربەی زۆری ئەو کەسانی کە گوێگرم بوون باسی ئەویان کردو کاتێک کە تۆ گۆرانەکە ئەچڕی ئێمە زیاتر لەو شعرەکە تێگەن کەواتە چۆنی چۆرانی و چۆنی دەربڕینی ئەو وێنە ئاوازیانەی کە لەسەر وێنە شعرەکانە داڕێژی گرنگی خۆی هەیە. زۆر باشە. مامۆستا جان، بیرۆکەی ئەم پرۆژێ چەند ساڵە ئەتەوێ کاری لەسەر بکەی؟ واتە چەند ساڵە بیرۆکەکەت لە گەڵاڵە بووە تا ئەم شاکارە دروست بکەیت؟ بەڵێ، ڕاستەکەی خۆی خۆتان نەزان کە کورسات هەمیشە بنکەیەکی لامیان لە کوردستانە کە هەمیشە پاڵپشتی کاری هونەری گەورە بووە. منام کارە لە ساڵی 1900 لە ساڵی 2006 لە سلێمانی لە هۆڵی پێشمەرگا ئەم کاری چامەکەی نالیم پێشکەش کرد. ئەو کات هونەرمەند مامۆسا عەبدوڵا جەمال مۆسیقای بۆ دانا بوو و ئەو کاتە کە ئیشم بۆ کردبوو نزیکەی نو بۆ دەبەیتم لێ دوای ئەوەش بە دو ساڵ دوای ئەوە من وەڵامەکەی سالمشم کرد. کە وەڵامەکەی سالمم کرد کارەکە مایەوە هەتاکو ئەم سەردەما تقریبا وای لێ هات کە وا هەستەکەم کە نزیکەی 15-16 ساڵێکی بەسەرا چووە. ئەم 15 ساڵە ئیمکانی هەبێ ڕۆحی نالی و ڕۆحی سالم نانویستبێ کارەکە ئەنجام بدرێ هەتاکو ئێستا، چونکە هەجار هەیە کە ئیشێک ئەکەیت وردور دەکە کە با بڵێن گرفتێک دێتە ڕێگات ئەبێ ئینسان بڕوای بەو گرفتە هەبێ بەرەو باشی بڕوان. لەبەر ئەوە من هەستم کرد کە ساڵ پێشی کە بەسەر ئاوازەکەی سالمان ڕۆشتمەوە هەوڵم دا هەر هەمووی بگۆڕمەوە جارێکی کە ئاوازەکە بگۆڕمەوە و بەسەر نالیشا چوومەوە ئەو بەیتانەی کە لام بردبوو خسمەوە ناو شعرەکەی با بڵێن چامەکەی و ئاوازی نوێم هێنایە ناو چامەکەی نالیەوە. بیرمان کردوتەوە کە کاتێک ئەم ئیشانە کە کارزان مەحموود گوێی لێگرت مۆسیقای نوێی بۆ خستە سەر ئەم مۆسیقایە با بڵێن چامەکەی نانی بە تەواوەتی مۆسیقاکەی گۆڕاوە بوو. لەبەر ئەوە کە کاتێک ئەیخوێنیتەوە ئەم بابەتانە لە سەرەتاوە شعرەکان کە ئەیخوێنیتەوە چامەکەی نانی ئەیخوێنیتەوە هەمووی وەسف و ستاییشە بۆ ئەو بایی کە بەسەر خاشی کوردستانە تێ ئەپەڕێت و داخڵی شاری سلێمانی ئەبێ هەر لە سەر چنارەوە هەتاکو پیرمسوور باس و هەموو ئەو ناوچانە و خانەقا ئەگەڕێ ئەم گەڕانە هەمووی بۆ ئەو ئەبێ بتوانی مۆسیقایەکی بۆ داڕێژی ئەو مۆسیقایە مۆسیقایەکی تەعبیری بێ کە گەڕان بێ لە بابەتێک. لەبەر ئەوە ئەمەکە ئێستا من کارمان بۆ کرد و کارزان دای ڕشتۆتەوە و ئیشی بۆ کردەوە مۆسیقای بۆ داناوە هەستەکەم کە پراپڕی هەردوو گۆرانەکەیە و ئەلبومەکەش پێک دێت لە دوو گۆرانی درێ شیشەکەی نانیە و دوای ئەوەش وەڵامەکەی سالم. بابەتەکان ئەوە هاتۆتە پێشەوە. زۆر باشە. مامەستا، ئێمە زۆر کات قسە و باسمان کردووە لەگەڵ تۆشا لەسەر بەجیهانی بوونی مۆزیکی کوردی و گۆرانی کوردی. ئەم دوو شاکاری کە لەم جارە تاکاری لەسەرەکەی تا چەند هەنگاوێکی ترە بۆ ئەوەی ببێتە بەجیهانی بوونی مۆزیکی کوردی بەتایبەت ئەوەی کە بەڕاستی جێگای دڵخۆشی بوو لەلای ئێمە بینینی ئەو وێنانە بوو لە پەیجی فەرمی ئۆرکێسترای نیشتیمانی چیکا کە بە شانازیەوە وێنەکانیان دانابوو کە کاریان لەگەڵ بەڕێستا کردووە. ئەمە تا چەند هەنگاوێکی باشە و بەتایبەتیش باس لە چامەکەی نالی بۆ سالم و با هەمان شێوە بکەینەوە بە پێچەوانەشەوە ئەبینین ناوچە بە ناوچە شوێن بە شوێنی سلێمانی و بەشێک لە کوردستانی تێدا هاتووە ناوەکانیان. ئەمانەش جارێکی تر هەنگاوە بێ بۆ بەجیهانی بوون یان ناساندنی مۆزیکی کوردی بە جیهان؟ بێشیان من با بڵێن من بەتەنیا ئێستا کە هەنگاومان ناوە ئێمە یەکەم هونەرمەند نین ئەو هەنگاومان ناوە. حتما هونەرمەندانی تریش پێش ئێمە هەنگاوی جوانیان ناوە بۆ هونەری کوردی و بیان بتوانن لە لۆکاڵ دەرچیە بچێ دەرەوە. وەنگیم کارەش ئەوەیە کە هونەرمەند بتوانێت کە لە کوردستان هونەرەکەی بگاتە دەرەوە. کاتێک کە ئێمە هونەرەکەمان ئەبێنە دەرەوە زیاتر ناسنامەی نەتەوەیی بەهێز دەبێت
ئەو منا ئێمە نزیکەی حفتا مۆزیکزانی چێکی دانیشتوون هەموو ئەوانە پرسیاریان هەیە لەسەر ئەم کارانە. ئایا ئەم کارانە بوو کراوە؟ ئەم کارانە چی؟ ئایا لە چ نەتەوەیەکەوە هاتووە؟ ئایا بە چ زمانێک ئەو لەگەڵاکەی دەمە کوردیە و ئەمە مۆسیقای کوردیە بە شێوازێک ئێمە کە ئاوازمان بۆ دانا و ئاوازەکان جیاوازتر لەو ئاوازە ڕۆژ ئاوایانە ئەو هەستەکە کە بۆ حەزەکە نەتەوەکەت ببینێ، خاکەکەت ببینێ، بە سەردانی وڵاتەکەت بکە. ئەمە بابەتێکی سیاسی ئەتوانین بڵێین گەورەترە کە لەوەی کە هەم دێشت هەیە تەنها لەناو کوردستانە کۆ بێتەوە، بەڵام ئێمە ئەتوانین ڕێکەمبەری نەدەرەوە بە خەڵق بناسین کە میلەتێشین هونەری خۆمان هەیە، مۆسیقای خۆمان هەیە و کەسانی شارەزامان هەیە کە ئەتوانن مۆسیقایشی ئۆرکێسترا بنووسن. و یعنی بۆ من ئەو پۆلی دڵخۆشی بوو کە کەسێکی وەکو کاک کارزان ڕابرا ئەکات و چەندین جار پێیان دووبارە ئەکاتەوە، ئەڵێ ئەنا ئەمجارەوە دڵم نێ لە فلان شوێنە هەڵەکرا فلان شوێن ئەوە بوو. ئەمە بۆ ئێمە بەڕاستی ئەوەیە کە بتوانین وردە وردە ئێمە هونەری کوردی بەرز بە کواڵیتێکی زۆر جوان بەرز بتوانین بە نەتەوەکانی دنیا بە ئەوروپا بە هەموو دنیا بناسێنین بڵێن ئەمە مۆسیقای کوردیە. لەبەرەوە گرنگیەشی زۆر گەورەی هەیە لای من. زۆر باشە مامەستا. ئەوەی کە ئێستا جگای پرسیارە لەلای من باسکردنە لەوەی کە تۆ هەمیشە ڕەسەنایەتی میوزیکی کوردیت پاراستووە و بە شێوازێکی زۆر مۆدێرنانتر و جوانتریش کارت لەسەر کردووە. توانم بڵێم تا چەند هەوڵت داوە ئەو گروپە میوزیکی جیهانیانە بێنیتە سەر ئەو ڕێچکەیە کە تەواو وردەکاری و زانیاریان هەبێت لەسەر موزیکی ڕەسەنی کوردی و هاوکاری تۆش بن لەوەی کە تەواو مۆزیکێکی کوردی بژێنن لەنێو ئەو شاکارانی کە بەڕێستان تۆماریەکەن؟ کە کوردۆ ئێوە نەزاوە بینەران و بیسەرانی منیش ئەوانەی کە جوان لە گۆرانی من بێ، هەوڵم داوە هەمیشە کاتێککە ئاوازێ بۆ شعرێک دائنێم لە پێش هەموو شتێکە لە هەناسەی کەسانی وەکو تارتۆفیق و مردان و حەزیرک و ماملێ و سەعەلی ئەسخەر و محەممەد عارف جەزیری ئەوانەوە من ئەو ئاوازانە دروست کەم. و دڵنیاش بە لەوەی کە کاتێک کە ئەم ئاوازانە ئەگەر بێت و تۆ لەگەڵ هەرچ گرروپێکە لە دنیای پێشکەشیان دەکەیت ئەوان پرسیاریان ئەبێت، چونکە جیاوازی هەیە کە تۆ ئاوازێ دائەنیت ئاوازەکە کوردی بێت کەواتە لە ئاوازی ئەوان ناچێ، کەواتە لە ئاوازێکی ڕۆژەڵات ڕۆژئاوایی ناچێ. لەبەر ئەوە پرسیارانە کە دروست قیمەتی پرسیار دروستکردن لەسەر ئاوازێکی نوێ ئەبێتە هۆی ئەوەی کە بە دوا گەڕاندن دەبێت بۆ نەتەوەکە تۆ چ نەتەوەیەشی لەسەر لەکوێ ئەژی ئەوە بەڕای من بەشێکی گرنگەکە لە ڕێی مۆسیقی کوردی و لە ڕێی ئاوازی کوردیەوە. با بڵێن ئێمە ئەگەر ئاوازەکەم کە من دە ئاوازێکی کوردیم داناوە حتمەن هێزێک کە ئەویش مۆسیقایەك دابنێ شێوازێک لە هەڵی هێنجێ لە ئاوازەکەی منەوە مۆسیقایەکی نوێ دروستکە. بۆ ئەوان ئەبێتە مۆسیقایەکی جیاواز کە نەیشەکانی باوڵێن بتۆڤنەچێ، نە ئیشەکانی ڤیڤالدی ئەچێ، نە ئیشەکانی مۆزار دەچێ. لەبەر ئەوە ئیشەکان جیاواز دەبێت. ئەمەیە خۆی بەشێکە لەو ناسنامەیە کە هەمیشە من ئەمەیە باسی ئەوە بکەم کە هونەری زۆر گربێنەوەی کە خۆت هونەرمەندێکی کوردیت پێویست ناکات لەژێر سێبەر و سایی هیچ هونەرمەند هونەرێکی نەتەوەکانی تر خۆت بناسێن، چونکە ئەوان پارێزگاری لە هونەری ڕەسەنی خۆیان دەکەن. ئێمە خۆمان زۆر گرنگە هەموو ئینسانێک ئەگەر سیاسی بێ، ئەگەر نووسەر بێ، ئەگەر هونەرمەند بێ، ئەگەر مۆسیقزان بێ، هەوڵ بدا خۆی بێت کەسی کە نەبێت. زۆر باشە مامۆستا گیانەما لە ڕابردوشتا کارە کردووە لەگەڵم ئۆرکێسترایە و لە ئێستاشدا جارێکی تر کارەکەیتەوە لەگەڵیانە. تا چەند سەرسامی خۆیان هەیە بە میوزیکی کوردی و بە تایبەتیش بە دەنگی خۆت و ئەو سەدا خۆشی کە لە دەنگی تۆیا هەیە؟ حتمان تۆ ئەتبینی کە لەناو ئێستا لەناو پێچەکای خۆیانە ئەگەر کاریگەریان نەبێ ئەلبومەکەی شەوبایان داناوە ئەمجا زیاتر ئەو وێنە داناوە کە ئێمە کارمان لەسەر کردووە کاریگەری هەبوو. من بە هەندێک جار شەرمەکەم کە باسی وەکەم کە چۆن بوو چۆن نەبووە.
خۆش خۆش مامۆستا دێمە سەر بابەتێکی تر بەهۆی ئەوەی کە خۆت زانیارێکی تەواتیت هەیە لەسەر خوێندنەوەی شاعرەکان و باکگراوندی شاعرەکان کە قورسی خۆیان هەیە ئەو شاعرە کلاسیکیان و خوێندنەوەیان تا چەند هەوڵت داوە لەگەڵ کاکە کارزانی میوزیسیان بتوانن مۆزیکێک دروست بکەن کە ئەو وێنە شیعریانە بە تەواتی بگێنن واتە ئاوێتێبوونی مۆزیک و دەنگەکە پێکەوە ئەگەر سەیرێکی لە با بڵێن چامەکەی نالی بکەین چامەکەی نالی پێک هاتووە لە چلوسێت وا چامەکەی سالمیش پێک هاتووە لە 36 بیت تەقریبەن ئەم چلوسێ بەیتە کە کراوە با بڵێن چۆن لەو سەردەمەی نالیدا هاتوو با بڵێن ئەگەر بابەتێک بنووسرێ بابەتێکی ئەکادمی لە ئەوروپا بنووسرێ بە سێ بەش دابەش ئەکرێ یەشیشیان با بڵێن ئینترۆدکشن کە داخڵبوونی بابەتەکە لێرە لە 20 بەیتە کە وەسفی کوردستان و وەسفی ئەو ڕێچکەی بایەیە کە نامەکەی پیانەردووە کە ئەڵێ قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مرور ئەی پەیکی شارەزا بە هەموو شاری شارە زوور ئەم دوای ئەو بەیتانە کە بە دواییەکە ئیدێت ئەمە هەمووی با بڵێن بەیتی سەرەتایی 20 بیت وەکو سەرەتا وەکو ئینترۆدکشن باسی ئەکا دوای ئەوە بۆ دیدێت کە ئەویش پێک هاتۆ لە 19 بیت ئەم 19 بیتە تەقریبەن باسی پرسیارەکانی خۆی ئەکات لەسەر ئەو جێگەیانەی کە وەکو خۆی ماوە ئایا یان تێک دراوە لە کۆتاییەکەش یا کە با بڵێن کۆنکلوژن کە لە کۆتاییدا چوار بەیتی کۆتایی داناوە کە وەکو ئەڵێزارم وەکو خلال و نحيف موكو خيال آية دكو مزارو بدل دادا كم خطور أمانا لو سنة كاريو أنا بو شوازة جوانا بابتك كي نسائي بمجوي بنوسن وهما شوا ساليمش هل صاو عيني شد والله ما كي داوتوا دوان زبيت سرطان وسويتي تقريبا بستو يك بيت بودەکە نووسیەوە بە سێ بیت کۆتایی هێناوە بە هەمان شێوازە ئەم بابەتانە تۆ ئەبێت وا لێ بدرێ کە من کاتێک کە شەرحی کارەکە ئەکەم و مناقەشە لەگەڵ ئەم بابەتانەی بەتاوەتی بۆ ڕوون بکەمەوە ئایا ئەم شعرە چۆن نووسراوە ئایا هەرچەندە کارکارزان خۆی بەشێکی زۆر گەورە کە وریاییەکی زۆر باشی هەیە لە ئەدەبیاتی کوردی ئەویش چەندین کەلکۆ پرسیاری هەبوو لەسەر ڕووداوەکان هەستاون مۆسیقاکەی داڕۆشتووە ئەمەش زۆر گرنگەکە ئەم ڕووداوانە ببێتە هۆی ئەوەی کە مۆسیقایەک دروست بێ خەڵق گوێ لە کەلیمەش بگرێ لە کەلکۆ هەروەها گوێ لە مۆسیقاش بگرێ لە ناو مۆسیقاکەش ڕووداوەکان ببینێ ئەمە بابەتێک بوو کە من بەڕای من و لەم ئیشەدا ئینشەڵا بەرجەستە ئەکرێت و ئەوەی کە کوردوش مانا ئەمەشکی با بڵێن سەرەتایە بەشە سەرەتا گەورەکەی تەواومان کردووە بەشەکەی تریشی چەندین ئامێری مۆسیقای ڕۆژهەڵاتی تیایە وەکو سنتور وەکو عود وەکو دەف ئەمانە هەوڵمانداوە کە هەمووش بکەی کەزانە کە چۆن ئەو مۆسیقایە داڕێژێ بە شێوازێکی تر مامۆستا تا چەند ئەو گروپە ئۆرکێستیە گەورانە هاوکارە بن بۆ گەیاندنی ئەو مۆزیکە تەسویرییە و گونجاندنیان لەگەڵ دەنگی بەڕێستانە بێشک یعنی ئەو شتانەی کە با بڵێن ئەو کەسەی کە مۆسیقاکەی داڕشتووە مۆسیقاکەی کە داڕشتووە ئەکەن بۆ گروپێکن لەبەر ئەوەی کە ڕۆژانە بۆ هونەرمەندانی گەورەی دنیا مۆسیقا لێ دەن کە چایان بە نۆتەکە ئەکەوێ لە زۆربەی زۆری ئەو تەعبیرانی کە پێویستە بە نیشانە لە تاکان دان انوسیه که کارزان امانی همو کردوه هر بوی اشا که برای من اگر هر کس یک لی بده میلودیکی او میلودی که گرینگا بلوسری تو او خو ایینه تو اتا او تعبیری که پی بلوسری تو نسرا و تو و جوری میلودیکش کاری خو اکاد لسر او تعبیری که ایم خو من پی اسمانه که لآوازکه پشان بدری براستی لبرو اوانش ڕۆڵێکی گەورەیان هەیە لەوەی کە کاتێک کە مۆسیقاکە ئەژەنن و کاتێک کە چاویان بە نۆتەکە ئەزانن
ئەبینن ئەزانن کە لە ڕێگای نۆتەکانەوە بابەتەکان لە چ بابەتێکە ئەم کارە کراوە یان جۆی ڕووداوەکان چییە؟ مامەستا ئێستا زۆری گۆرانی بێژان هەوڵێن کە گۆرانی مۆزیکەکانیان کورد بێ بۆ ئەوەی ینی باشتریان زووتر بڵاو بێتەوە وەکوی خۆیان ینی چۆن ئاماژی پێکەن و چۆن بیری لێکەنەوە تۆ بە هەوڵی گۆرانەکانت دوور و درێژ بن گیان دنی پەیامەکە یان پێویستییە کە ئەبێ وابێ حتمان پێویستیە حتمان ئەگەر شوێنێکە جۆرێکی کە هەبوو تۆ هونەر تۆ من وەکو باخچەیەشی ئەبینم کە جۆرا و جۆر گوڵی تایە هەر گوڵە و بۆنی خۆی هەیە هەر گوڵە و جوانی خۆی هەیە هەتر بە جێ شێوازێک ئیشەکەن تۆش بە شێوازێکی کە ئیشەکەی من بیرم لەوە کردێتەوە کە با بڵێن شعری کلاسی کە محتەوایەشی گەورەی هەیە بتوانرێت لە محتەوایە ئاواز و موسیقا دروست بکرێ وەش گۆرانی درێژیشمان ئێمە زۆر کەمە یانی بەڕاستی ئەتوانم بڵێم کە سەرەتای ئیشکردنی چامەکەی گۆرانی درێژی کوردی بەڕای من ئەش پێویستیشە لەناو مۆسیقای کوردیە گۆرانی درێژیش هەبێت و گۆرانی تریش هەبێت دەستخۆش تاچەند گرنگە لایەنی پەیوەندیداریان تەنانەت کەرتی تایبەتیش پشتگیری ئەم جۆرە پرۆژانە بکەن بۆ سەرخستنیان و وەبەردەوامیان نەک تەنها پرۆژێکی لەم بەڵکو چەندەها پرۆژی ترکە هەبێت و کاری لەسەر بکرێن کاکە کورد خۆتان ئەزانن کە ئیشێکی وا گەورە بەتەنها بە هونەرمەندێک ناکرێ یانی هونەرمەندێک کە لە وڵاتی ئێمە ئەگەر کارێکی نەبێت ئەگەر با بڵێن مامۆسایەک نەبێت ئەگەر فەرمانبەرێک نەبێت ناتوانێت بژی بە هونەرەکەی چونکە هیچ حەقێک و هیچ مافیەکی هونەری لە وڵاتەکە ئێمە بەداخەوەکە نەدراوە جاری وایە هەیە تۆ ئەلبومێک بڵاوەکەیتەوە ئەلبومەکە کۆپی ئەکەن و بەبێ هیچ مافیەکی هونەرمەندان پێویستە بۆ کەسانی تر هەبن پاڵپشتی تۆ بن سەپۆرتی تۆ بکەن ڕاستیەکەی ئەمە دوو هەمکارم لەگەڵ ئەم ئۆرکێسا گەورەیەکەم کاری یەکەم کە شەوبا بوو هاوڕێی خۆ شویستم کاکانانی توانی ئەو وەختە سەپۆرتی ئیشەکەی من بکا و پشتگیری ئیشەکە بکات و سپۆنسەری کارەکە بکا بۆ ئەم کارە لەگەڵ ئاسیا سێڵا قسەم کردوە بە لەگەڵ کاکفاروق من کاکفاروقی مەلا مستەفا جۆری کارەکەم پێوت و مەحتەوای ئیشەکە بێشک خۆتان نەزانم کە ئەو ئینسانە کەسێکە کە ئاگای لە ئەدەبیاتی کوردیە زۆری پێخۆش بوو کە بە بەتی دیو سالم کە دوو چامی گەورن بکرێ بەکارێکی وە هەموو پاڵپشتێکی خۆی دەستنیشان پێبەخشیم و ئیستاش کە دەزوەڵام ئەتوانین کارەکان زۆر بە جوانی بکەین بە دێشکە بێ هونەرمەند کەسانێک کۆمپانیەکانی کوردستان هەمیشە پشتگیریان بکەن چونکە کاتێک کە هونەری هونەر پێشکەشەکەیت وەکو وتم هونەرە بێت بە بەشێک لە ئەو با بڵێن جوانیەی میلەتێک کە پێشکەشی نەتەوانی تری ئەکات و بوونی خۆی ئەسەلمێنێ ئەمەش زۆر گرینگە بۆ ئەوەی کە هونەرمەندان هەمیشە کاری خۆیان بکەن پەیوەندان هەبێت لەگەڵ کەسانی کۆمپانیەکان وە زۆر شوێنی تر کە هەیە ئەتوانێت سەپۆرت و سپۆنسەری ئیشەکان کارە هونەرەکان بکە ئەوە من سوپاسی هەموو ئەو کەسانە کەم نەک هەر بۆ من زۆر باشە مامەسای یانجایەتەوە سەر کوالێتی ئەو گۆرانیانە بۆ سەر ئەو سێدیانی کە چاپەکرێ لە ڕووی تەکنیکیەوە چیتان کردو بۆی بتوانن تاو ئەو کوالێتی بەرز و جوانی کە کاری لەسەرەکەم بگاتە گوێ بینەر خۆتان نەزانن ئەو کاتەی کە ئێمە ئیشەکانمان کردووە هەموو هەوڵێکمان کە دەستپێککردنی ئیشەکە سێ کامیرەمان هەر کە لە چیکەوە بوون لە ناو گرروپەکەە ئەوان خۆیان هەڵیان بژاردو زۆر بە کوالیتێشی بەرز
نجیری هەر لە سەرەتای ئیشکردنەکە تا کۆتایی ئیشکردنەکە و دوایش ئەم کارانە کە دێتە لامان ئەبێ کەسێکی زۆر شارەزا میکسی کاکە کارزان ئەوی حسابی ئەوەی بۆ زۆر لە ناو سویدا میکسی ئەو مۆسیقایە بکە و ئەو مۆسیقایی کە بەشی با بڵین ڕۆژهەڵاتیە کە تێکەڵی بەرهەمەکەی ئێمە ئەبێت ئەبێت بە کواڵیتێکی زۆر باش کە ئێمە بتوانین لە ئاستی مۆسیقای جیهانیە بێ بەڕاستی ئەگەر لە ئاستی مۆسیقای جیهانیە ئێمە ئەو کارە نەکەین کواڵیتی لەو بەرزیە دابەزێنین ئیشەکەمان وەکو ئەوەی هیچمان نەکردبێت ڕای دەوێت کە ئینسان هونەرمەند هەمیشە بیر لە کواڵیتی بەرز بکاتەوە کە خەوی ئەوە بێ کە هونەرمەندێکی تری ئەوروپا لە جیهانە بۆ نمونە کەسێکی کە گوێی لێگرێ هەست بە بەرزی کواڵیتی بکا و هیچ لە ئیشەکانی ئەوان بەکەمتر نەبینێت بەڕاستی و ئێمەش ئەو کارەمان کردووە لەگەڵ گرروپێکا کردومانە کە ئەو گرروپە گرروپێکی جیهانیە بەڕاستی و تۆمارکردنەکانشیان هەر ئەو تۆمارکردانە کە باوڵێن هەفتەیە دوای ئێمە ئەندرێ بوشیل لێی هاتووە هینی کردووە گۆرانی خۆی تۆمار کردو لێنێ بە هەمان ئەو کواڵیتەیە تۆمارەکرێت و بە هەمان ئەو کواڵیتەیە هەوڵە دێت دەست خۆش مامۆستاجان دواوتی خۆت لەسەر کارەکە ئەگەر شتێک من نەمپرسی بێ و تۆ پێویست کابیڵە یا هەر ڕوونکردنەوەیەکی تر بێ من سوپاسی ئێوسی کورساتی خۆشەویستەکەم سوپاسی بەرنامەی مەگەزینەکەم کە هەمیشە دەورێکی جوانی هەبوو بۆ هونەری کوردی بۆ بڵاوبوونەوەی هونەرێکی جوانی ڕەسەنی و سپاسی هەموو ئەو هاوڕێیانە و خۆشەویستانە ئەکەم کە لەگەڵ منە لە کارەکانمدا هیلاکە بن گرینگە بەلای منەوە کە هونەری هەمیشە ئاسێکی بەرزابێ هەمیشە بیلۆ بکەینەوە کە ئێمەش کەم نین ئێمەش نەتەوەیەکی ئێمەش ئەتوانین کاری جوان بکەین ئێمەش ئەتوانین خۆمان لە نەتەوەکانی تر بەکەمتر نەزانین و ئێمەش ئەتوانین ئەو هونەری کە ئێمە هەیە نەتەوەکانی دراوسێمان هەندێک جار لاسایی هونەری ئێمە ئەکەنەوە هونەری ئێمە ئەبن مۆسیقای ئێمە ئەبن گۆرانەکانی ئێمە ئەبن ئەگەر وجودی نەبێت گۆرانی کوردی هەست ئەگەر بۆ ئەوان ئەتوانن کاری ئێمە بەرن لەبەرەوە بەڕای من هیچ هونەرمەندێکی کورد خۆی بەکەم نەزانێ و هەوڵ بدا لەسەر کاری هونەری کوردی خۆی کار بکات و هەست بکات کە خۆی بوونی هەیە و لەژێر سایەی سێبەری وڵاتەکەی خۆیان ئیش بکات و ڕەنگ و ڕیشەی باوڵێن لە شاخ و کێوی کوردستانەوە لە دارربڕۆکانەوە بتوانێ هونەرێکی کوردی بخۆقێنێ بڵێن هەموو منیش کوردم و نەتەوە یەکەم لەسەر ئەم خاکی لەسەر ئەم ڕووی زەمینە دەستەکان زۆر زۆر سپاس بۆ بەڕێز مامەسا عەدنان کەریم دەنگێک پڕ لە گەوهەر بە هیوایم بە زووترین کات گوێبیستی ئەو شاکارە جوانانە بین.